پێغەمبەر عەلەیهی سڵات وەسەلام لە صحیح مسلمە ئەفەرمێ لە ڕۆژی بەدرە فەرمووی عەدەدی ئێمە ئەمڕۆ وەک عەدەدی جەماعەتی قالوت وان، یعنی 313 کەس یان 314 کەس ماون. 30,000 کەسەی کە ئەیانوت ابعث لنا ملکا نقاتل فی سبیل الله، ئەی کوا ئەم هەموو خەڵکی کە ئەیانوت باسە جیهاد دەکەین؟ بۆچی 314 کەسی لێ ماوەتە؟ چونکە ڕێگاکە خۆی ئیمتیحانە، یەک بە دوای یەکە ئیمتیحانەکان ئەکرێن. ئینجا جیهادیش بەڕاستی دەرخستنی مەعدەنی پیاوە، دەرخستنی مەعدەنی جوامێری و لێهاتوویی و ئازایەتی و بلیمەتی و جورئەتە. مەیدانێکە پیاو پیاوەتی خۆی پێ ئەسەلمێنێ، ئەزانێ تا چ ڕادەیەک دەگەی زبری ژیانەگرێ. هەروەها بە جیهادیش سەفی مسلمان و کافر لێک جودا ئەبنەوە. ئەوە قەدەری خوای پەروەردگار و یاسای خوای پەروەردگار کە دیاری کردووە. بەبێ ئەو جیهادەش ئینسان بە تەبیعەتی حاڵ لە کۆمەڵگەیەکی جاهلیە بژی، هەموو ڕۆژێک تێکەڵ بەیەکە بن، معامەلەی لەگەڵ یەکترەکەن، وردە وردە هەست و سۆزێکی وای بۆ دروست نابێت کە ئەم شتێکە و جاهلیەت شتێکی تر، مفاصلەیەکی بۆ دروست نابێت ئەگەر بێت و ئەم جیهادە نەبێت. لەبەرەوە بوونی جیهادەکە شتێکی زۆر ضروریە. بەڵام ئەوەی ئیشکالاتێکە کە لە دڵ و دەروونی خەڵکا زۆر بەداخەوە دروست دەبێت، مع العلم جیهاد قتالە، ئەم قتالە یەکتر کوشتن شتێکی فطریە و لەگەڵ هەموو فطرەتی ئینسانە ئەگونجێ، هەروەکو لەگەڵ کائیناتی تریش ئەگونجێن. سی مشک بێنە بیخەرە ناو قەفەزێکەوە ئەکەونە گیانی یەک، سی سۆلەکە بێنە بیخەرە قەفەزێکەوە ئەکەونە گیانی یەک، سی گاو مانگا بێنە بیخەرە نزیکی یەکتری هەر لە یەکترەدەن. چونکە صراع طبیعەتی ژیانە، یعنی ئەو ژیانە دەبێت صراع، وەکو چۆن خوای گەورە فەرمووی ولولا دفع الله الناس بعضهم ببعض لفسدت الارض، لە نهایەتی ئایەتەکانە ئەفەرمێ سوننەتی تەدافع، قانونی تەدافع قانونێکە لەگەڵ کەونا ئەجوڵێ. بەڵام ئینسانی مسلمان زۆر بەداخەوە نەتیجەی ئەم دوورکەوتنەوەی لە سیلاح و لە قیتال و لە خۆ ئامادەکردن و ئیعداد و جیهاد و ڕووبەڕووبوونەوە، ئەو وا ئەزانێ ئەگا بە زەعامەتێک، بە سیادەتێک، بە سەرۆکایەتیەک، بە وەرەقەیەک کە ئەیخەیتە سندوقێکەوە. بەڵام خوای گەورە فەرمێ وقتل فقتل داود جالوت، قتال، کوشتن، ئەوجا خوا فەرمێ فآتاه الله الملک والحکمة وعلمه مما یشاء، ئەقلی کردووە ئەوجا بۆ بەو پیاوە چۆتە سەر مستحق ئەو ئیشە بوو. هەر بە سەوت دانێکی انتخابی. دیسان تەماشاکەین لە قورئانا خوای گەورە کە بۆمان باسەکە قتال شتێکی ناخۆشە، كتب عليكم القتال وهو كره لكم، شتێک و ئەیبوغزێنن، وعسى أن تكرهوا شيئا وهو خير لكم، بەڵکو ئێوە شت هەیە کە ئەیبوغزێنن بەڵام چاکە بۆ ئێوە، چونکە بوونی خۆتان ئەسەلمێن، بوونی خۆتان ئەسەلمێن. هیچ ئوممەتێکیشان نییە 1000 کەس خۆی بدا بە کوشت 100,000 کەس لە دوایەوە ئیسراحەت نەکات، 20,000 کەس خۆی بدا بە کوشت 2 ملیۆن لە دوایەوە ئیسراحەت دەکات. شەریعەتی ژیان وایە، هەموو کەسێکی تریش کە گەیشتووە بەو شوێنە گەیشتووە. ئەو ئەمریکایی ئێستا زەعامەتی عالەم ئەگرێتە بەردەست و وەکو کابرای چاو بۆی شەقەوە شەن وەکو ڕامبۆی فلیم دەرکرد، هەموو سیاسەتمەدارەکانیشیان وەکو ڕامبۆ کەشتێکی فەلسەفە لێدەن بەسەر خەڵکا کە 1,710,000 کەسیان پێ کوژراوە، جگە لەو هەموو پارەی سەرفیان کردووە. ئەوجا گەیشتوونەتە ئەو سەرکردایەتیە.